ڤایرۆسی کۆرۆنا هەر لە سەرەتاوە کە هاتووە چەندین جار گۆڕانکاری بەسەردا هاتووە و لە ئێستایا ئەو گۆڕانکاریە تازەیەی کە کردوێتی پێی ئەوترێت جۆری ئۆمیکرۆن. بۆ ئەوەی بزانین ئایا ئەم جۆرە تا چەند مەترسیدارە و جیاوازی چییە لەگەڵ جۆرەکانی تر و بزانین سوودی ڤاکسین و خۆپارێزی بۆ هەموو ئەو جۆرانی پێشتر و بۆ ئەم جۆرای ئێستاش چۆن کاریگەری هەیە، میوانداری بەڕێز دکتۆر سیروان محەمەد پسپۆری نەخۆشیەکانی هەناویمان کردووە. بەخێربێت دکتۆر، بەیانیت باش. زۆر سوپاس، بەیانی خۆت باش. سپاس. دکتۆر لە ئێستایا لە هەموو جیهانا باسی ئۆمیکرۆن ئەکرێ، ئایا لە کوردستانا دۆخی کۆرۆنا چۆنە و ئۆمیکرۆن ئەتوانین بڵێین هەیە و تا چەند بڵاو بۆتەوە؟ بەڵێ خۆی ئۆمیکرۆن ئێستا کە دەرکەوت لە مانگی یانزەیە لە ئەفریقای جنوبی ئەفریقا دەرچوو لە تەنزانیا لە ناوەڕاستی مانگی یانزە بوو، جۆرێک بوو خەڵک زۆر لێی ترسا لە بیدایەتا وایان زانی ئەمە بەرەو خراپی ئەڕوا، بەڵام لەوێ کە گەشەی کرد وا دەرکەوت نیشانەکانی زۆر بەهێز نییە کە دوای باسی ئەکەین. ئەم ڤایرۆسە لە ئەچێتە زۆربەی وڵاتەکان، هاتۆتە هەرێمی کوردستانیش، عێراقیش بێبەش نەبووە لەم ڤایرۆسە، بەڵام ئەوەی خۆشبەختانەیە کە ئەم ڤایرۆسە بەهێز نییە. خۆت ئەزانی ڤایرۆسی کۆرۆنا چەند جارێک بازدانی کرد لە بیدایەتەوە کە لە 2020 ەوە دروست بوو، چەند بازدانێکی کرد، mutation ی پێ ئەڵێن ئەلفا، هەر جارە و لە قاڕەیەکیش بووە گەر دیقەت بەی هەر لە جارە و لە قاڕە ئەوروپا، دوایی هاو بێتاکە چووە ئەفریقا، دوایی لە گاما لە جنوبی ئەمریکا، هەمووی دروست بوو. لە ئاخیرا توندترینیان کە دەلتا بوو لە هندستان بوو کە زۆر ناڵاندی بەدەست ئەم ڤایرۆسەوە، ئەم جۆرە بازدانە کە بازدانێکی توند بوو و کە حاڵاتی زۆر زۆر توندی تێدا بوو، حەتا هەند گەشتە ئەو حاڵەتەی کە داوای ئۆکسجین و یارمەتی کرد لە وڵاتان بۆ چونکە ژمارەیەکی زۆر ڕۆژانە ئەو گەشتە نزیکی ملیۆن ئەوانە توش ئەبوون، 500,000 600. بۆ بەنسبەت هەرێمی کوردستان و ئێستا دۆخی کۆران تا بڵیت کە ئەڵێن شەپۆلی چوارەم گەشتووە، بەڵام زۆر نەخۆشەکان بەو شێوەیە نین کە زۆربەیان داخڵ بوونیان بێ، لەبەر ئەوەی ڤایرۆسەکە وەکو هەڵامەتێکی سادە ئەتوانین بڵێین نوع جۆرێکە لە جۆرەکانی هەوکردنی کۆئەندامی سەرەوەی هەناسە زیاتر و قوڕگ و ئەمانە، بەڵام حاڵەتی توندی کەمترە، ناڵێین نییە. واتە زۆرتر بڵاو بێتەوە بەڵام حاڵتە توندەکانی کەمترە بە بەراورد بە جۆرەکانی تری؟ بەڵێ زۆر خێراتر بڵاو بێتەوە، ئەگەر مەسەن لە سەد حسابی کەین چەند سەد قات ئاوا، یانی ئەگەر بڵێ 50% یانی نیو ئەوەنە، بەڵام کە ئەڵێین 300% یانی سێ ئەوەنە لە دەلتا خێراتر بڵاو بێتەوە، بەڵام زۆر لە دەلتا بێهێزترە. جا ئەگەر دیقەتی ئەم بازدانانە بکەین زۆربەیان بەرەو سەرەوە ڕۆشتن، زۆربەی بەرەو بەهێزی ڕۆی هەتا گەشتە دەلتا. ئەوەی کە دڵخۆشکەرە لێرەیا دا mutation ی ئەخیریان کە بوو بە ئۆمیکرۆن بەرەو خوار هات، یەعنی ڤایرۆسەکە وەکو بڵێی بێهێزی نیشان نا. کەمیش دوو جۆری هەیە باسی ئەکەین، BA1 لەگەڵ BA2 کە زۆر بە خێرایی بڵاو بنەوە بەڵام توندیەکەی کەمترە. لێرەیا ئەتوانین بڵێین گەشبینین بەوەی کە ئەگەر جارێکی تر بەس هەموو جیهان چاوەڕێیە بزانێ بازدانی دوای ئەم چۆنە. ئەگەر بازدانی دوای ئەم لە ئۆمیکرۆن بێهێزتر بوو بەرەو بێهێزی هاو، کەواتە ئێمە بەرەو سەرەوە ڕۆشتین بە لوتکە دەلتا و بەرەو خوار یین ئێستا. ئەگەر بین ئۆمیکرۆن دوای دەلتا هات، دەلتا زۆر بەهێز بوو ئەتوانین بڵێین لوتکە بوو، ئێستا بەرەو خوار هاتووە. ئەگەر بازدانێکی دوای ئەوە بەرەو خوارتر بێت نیشانەکەی ئەوەیە کە توانین بڵێین، ناتوانین بڵێ 100% بڵێین گەشبینین کە ڤایرۆسەکە وەکو پێکەوە ژیانی لێهاتووە لەگەڵمان و ئەتوانین بڵێین زۆربەی وڵاتەکان کە ئێستا بینیت لە وڵاتی دانیمارک زۆر وڵات لە ئەوروپا جۆرەکەیان هەیە و بەڵام کابینین ینی کەمترە هێزی کەمترە تۆزێ توندیان لەسەر ینەکە کەم کردۆتەوەی کە خەڵک کەرەنتین و ئەمانیان زۆر زەخت لێ نەکردووە. بەڵێ دکتۆر پێشتر کە تازە ئۆمیکرۆن دەستی پێکردبوو ئەوترا کە ڕەنگە ئۆمیکرۆن کۆتا جۆر بێت، کۆتا بازدان بێت و کۆتایی بەخۆی بێنێت ڤایرۆسی کۆرۆنا، بەڵام ئێستا لە تازەترین لێدوانە WHO ئەڵێن کە ئێمە چاوەڕێی بازدانی تازەتر ئەکەین و ئەبێ وەکو تۆ باست کرد بزانین ئایا ئەم جۆرە بەرەو پێشترە ڕوا و توندترە بێ یاخود لاوازترە بێتەوە. لەم کاتەیە ئێمە پێویستە چی بکەین؟ چۆن گرنگە کە ئێمە وای داینەنێین کە تەواو کۆرۆنا کۆتایی پێیەت بەم جۆرە و خۆپارێزیەکان و ئەو شتانەی تر کە گرنگە بیکەین چییە؟ بەڵێ. ئێستا وەک جەنابت فەرمووت WHO ش ناتوانێت دیاری بکات، چونکە ئێستا ئەویش ئەڵێ من زانیاری تەواوم نییە، ناتوانین بڵێین ئۆمایکرۆن کۆتایە. ئەتوانین بڵێین جۆرێکە لە جۆرەکان کە دڵخۆشین بەوەی کە بەرەو خوار هاتووە، بەڵام ناتوانین بڵێین ئەمە کۆتاییە، چونکە هەمووی چاوەڕێیە زاناکان لە ئەمریکا لەین لە ئەوروپا هەمووی چاوەڕێی ئەوەن بزان دوای ئۆمیکرۆن چی یەت، چونکە ئۆمیکرۆنیش زۆر ترسی بڵاو کردەوە، هەنێکیان وتیان ئەم جۆرێکی ترە تازە لە ئۆمیکرۆن پەیا بووە و خراپ و ئەمانە و ئەمە بازدانی ترە، نەخێر بازدانی تر نییە، هەر ئۆمیکرۆنە، بەڵام خۆی لە ئەساسا هەر لە دوو بەش پێک هاتووە، BA یەک لەگەڵ BA دوو. ئەمە یانی پەیوەندیی بە هەنێ شکڵ هەیە، یانی بازدانەکانیان، بازدان ئەزانین بازدان وەکو چی وایە، ئەم ڤایرۆسە وەک جلی دەرەوەی بگۆڕێ بۆی لێی تێبگەی، شکڵەکەی ئەگۆڕێ، spike ەکان ئەگۆڕێ، چەند پڕۆتینێک بۆ نموونە گۆڕانکاری، بە شێوەیەکی گشتی 15 جار mutation ئەکات لە جۆری ئۆمیکرۆنا، بەڵام هەنێکیان دەوری 40 پرۆتینی گۆڕاوە، بەعزێکیان لە جۆری دووەکە 50 بۆ 60 پرۆتین گۆڕانکاری بەسەر هاتووە. ئەمە ترس بڵاو کرایە، بەڵام ئەبێ هەموو زاناکان هاتنەوە سەر خەت وتیان بە تایبەتی لە ئەمریکاوانە کە ئەمریکا بە تایبەتی جۆری یەک بەربڵاوە لە سا نەوەی BA یەکە، ئۆمیکرۆن BA یەک لە سا یەکی BA two ە، بەڵام زانیان کە هیچ لەو توندتر نییە و هەر بەشێکە لە ئۆمیکرۆن، لەبەر ئەوە ئۆمیکرۆن وەکو باسمان کرد ئێستا هەمووی چاوەڕێی دوای ئۆمیکرۆن، بەڵام خەڵک هەمووی بە تایبەتی زاناکان کە لە ئەمریکا و لە ئەوروپا و لە هەموو عالەم سەیرەکەن بەرەو خوار هاتووە و توندی کەمترە، گەشبینن بەوەی کە دوای ئەوە ناتوانن بڵێن سەرکەوتنی تەواو، بۆ سەرکەوتنی تەواو ئەبێ WHO ڕایگەیەنێت ناوەندە تەندروستیەکان دەزگاکانی تەندروستی ئەوان لە ڕێی WHO هەموو زانیاری بەن بە خەڵک ئینجا خەڵک پاڵی لێباتەوە هەتا ئەو کاتە پێویستە بە تایبەتی ماسک بەکاربێنرێ خۆکوتان بەڕاستی کە ئێمە بینین لە هەرێمی کوردستان زۆر نییە و خەڵک لێی ترساوە و بە ناحەقی ئەو حەقەی خۆی نایەن بەوە کە ئەبینین چەنەها خۆشەویست لە دەست دەین بە بۆنەی ئەوەی کە خۆیان نەکوتاوە. و شتێکی باش ئەوەیە کە ڤاکسینەکە لای ئێمە بەردەستە و زۆر بە ئاسانی ئەتوانی وەری بگری، بەڵام شتە ناخۆشەکە و شتە خراپەکە ئەوەیە کە هاوڵاتیان بەپێی پێویستی ناچن خۆیان بکوتن بە ڤاکسینەکە. بزەبت یانی من تەسەورم کرد شەڕ بێ لەسەر وەرگرتنی ڤاکسین سەیرەکەم لە ناوەندەکانا ئێمە لە نەخۆشخانەی جمهوریەکە لامانە زۆری لێ نییە کە ئەمە شتێکی زۆر پێویستە و تەنها چارە بۆ پەیداکردنی herd immunity کە پێ وترێ مناعة القطيع یان بەرگری مێگەل کە ئەمە چۆن دروستە بێ بە لە سا حەفتای لە 65 بۆ هەشتایە دانیشتوانی سەر گۆی زەوی یان توش ببن یان لقاح وەربگرن جا تۆ توش بی باشە یان لقاح وەرگری ڤاکسین وەرگری. دکتۆر ئەگەر لێرە یەک شتی تر بڵێین ئایا مەرجە کە کەسێک توش بوو ئیتر تەواو ئیسراحەت بکا بڵێ من تەواو جارێکە توش نابمەوە چونکە ئەمە زۆرترین جار باسمان کردو بەڵام ئەمەوێ لەم جارەشا تۆ هەر بۆمان باس بکەیتەوە. بەڵێ ئەبێ دووپاتی کەینەوە و دەپاتی کەینەوە بۆ خەڵک بەڕاستی یانی کە تۆ خۆت ئەکوتیت ئەمە بەرگریەکی کاتیت بۆ دروست ئەکات دوای دۆزی یەکەم چەند هەفتەیەک دۆزی دووەم بەکارێنی ئەمە بۆ شەش مانگ بەرگری و بۆ دروست ئەکات دوایی وردە وردە دابەزێ لەم کاتەیا زۆر کەسمان بینیوە توش بووە ئێستا ئۆمیکرۆن یەکێکە لەوانەی کە توشی ئەوانەش بووە کە بەرگریان دابەزیوە و دوو جار یان سێ جاریش خۆیان کوتاوە بەڵام ئەوەی دڵخۆشکەرە ئۆمیکرۆن یانی بەهێز دەرچوو ئەی گەر ڤایرۆسێکی بەهێز بوایە کەواتە ئەوانەش کە خۆیان کوتاوە نابێ پاڵی لێ بەنەوە بڵێن ئێمە تەواو خۆمان کوتاوە ئیتر بۆچی ماسک بکەین بۆچی تێکەڵ بە خەڵک نەبین بۆچی باری کۆمەڵاتیمان ئاوا دوورە پەرێز بگرین لەبەر ئەوە ئەوەشی کە خۆی ئەکوتێت یان ئەوەی کە تووشیش بووە پار تووش بووە ئەڵێ تر خۆ من تووش بووم نابێت دابەزێ ئەم بەرگریە دابەزێ دوور نیە خوا نەخواستە جۆرێکی تر بێت بەهێز بێت و کێشەی گەورە دروست کات لەبەر ئەوە خۆپاراستنەکان بە بەکارهێنانی ماسک کە زۆر ئێمە هەر لە ئەوەڵەوە گرنگیمان پێدا هەرچەند یانی هەنێ هین دروست بوو کە نابێ ماسک لە بیدایەتا ماسک پێویست نییە و ئەمانە بەڵام هەر ماسکەکەیە کە ئێستا بە شێوەیەکی زۆر بەرچاو کەمی حاڵەتەکانی دروست کردووە. ئاسانترین و باشترین ڕێگەشە واتە بە تۆ بە کردارێکی زۆر کەم و cost ێکی زۆر کەم لەسەر دەکەوێت و شتێکی زیانێکی نییە بۆت ئەتوانی خۆت بە باشترین ڕێگە و کەسانی تریش بپارێزیت. بەڵێ وەختی خۆی کە کەرەنتین کرا خەڵک نەیەتوانی بێتە دەرەوە ناکرا ئەو شتە بەردەوام بێ یانی تۆ هیچ نەبێ چ ڕێگەیەک هەبێ بچیتە دەرەوە و بەڵام خۆت پارێزی ئەو مانای وا نییە ئەنجا قەرەباڵغی زۆر ئێستەش ئەڵێ کە چوونە ناو قەرەباڵغی ئەو شوێنانی تەهویەی کەمە نزیک بوەستان لەگەڵ. بەرامبەر ئەمانە هەمووی هەر کێشەن لەبەرئەوە کە تۆ پارێزێ ماسکەکەیە لە بیدایەتیشا وەکو زانیتان ئەیانو بەس لە ڕێی دەست لێدانەوە بوو هینە بیتر ماسکمان بۆ چیە دوایی دەرکە ئەوەش وا نیە لە ڕێی هەواشەوە چونکە هەر ڤایرۆسێکی کۆئەندامی هەناسەی سەرەوەیە لە ڕێی هەواشەوە کە یەکێک کە پژمێت یان کە کۆکێ کە بەداخەوە لای ئێمە کەس مەسەلەن نە دەسڕ بەکارێنێ یان دەست ناگرێ بێ ئەمە زۆر بڵاوەکاتەوە لەبەر ئەوە ئەوەی کە ئەوپارێزێ ماسکەکەیە چونکە ئەم ڤایرۆسە بۆ ماوەی نیو سەعاتێک لەو شوێنەیە ئەمێنێتەوە تا وردە وردە نیشێ لەسەر شوێنەکان لەبەرئەوە هەر کەسێ بچێتە ئەو جێگەیەوە کە یەکێ پژمەیەک یان کۆکەیەکی کردووە دوور نیە توش بێ بەڵام ئەگەر ماسکی کردبێ یانی ئەو توشبوونە 5% کەمتریشە بەڵام لە ماسکیش گرنگتر خۆکوتانەکەیە کە بەداخەوە تا ئێستا لای ئێمە هەر خەڵک زۆر ناڵێم لەوانەیە چەند دیعایەک بڵاو بێتەوە وای لێ تۆ وای لێ این شتی وا نییە چونکە ئەو ئینانی دەرهاویشتە خراپەکانی چوار کەس لە ملیۆنێکە و ئەوانەش خۆ هەمووی ناڵێن چارەسەر ئەکرێن. بەڵێ بێگومان و ڕەنگە تۆ ئەگەر نەخۆشیەکە بگریت و ڤایرۆسی کۆرۆناکە توش ببێ چانسی مردن یاخود نەخۆشکەوتنێکی قورس بە ڤایرۆسەکە زۆر زۆر زیاترە وەک لەوەی کە کە ئەگەرێکی کەمی هەیە بە ڤاکسینەکە توش ببیت. بەڵێ بزەبت چونکە تۆ ئەگەر توش بیت ئەوەی کە خەڵک لێ ترسێ ئەڵێ کڵۆبوونی خوێن 16% مەترسی کڵۆبوونی خوێن هەیە بەڵام گەر لقاح وەرگری لە ملیۆنێکا چوار کەس ئەو چوار کەسەش هەمووی نامرێ لەوانەیە هەنێکیان تووشی بە هەنێ دەرهاویشتەی ئین بن بەڵام چوار کەس لە ملیۆنێک ئەوەش ڕێگەی تر هەیە توانین چەند چارەسەرێ بەکار بێنرێن لەو کاتانەیە ئەوانەی کە مەترسی کڵۆبوونی هەیە بۆ ئەوەی تووشی ئەو هینە نەبن ئەو ماکە خراپە نەبن. بەڵێ دکتۆر لە ئێستایا دیارترین نیشانەکانی ئۆمیکرۆن چییە کە تۆ وتێ ڕەنگە هەندێک نیشانەکانی سوکتر بێ لەوانی پێشووتری و ئایا چۆن بتوانین لەو کاتەشا گرنگی بەوە بدەین کە هەر بە ئاسایی وەری نەگرین خۆمان جیا بکەینەوە لە خەڵک کاتێ نەخۆشەکەوین و هەندێک جار کەسەکان کە تووشە بن یا پشکنینی نەکردو بەڵام ئەڵێ من هەڵامەتم هەیە من ئەنفلۆنزای ئاساییم هەیە لەو کاتەیە ڕەنگە بێتەوەی ئەوی کە بۆ کەسانی تری بگوێزێتەوە. بەڵێ تۆ هەموو هەڵامەتێک کە ڤایرۆسە ئەگەر بڵین ئۆمیکرۆن لابە بەڵێ باشە کە هەڵامەتە هەبێ خۆی ئۆتۆماتیکی ئەبێ تێکەڵ بە خەڵک نەبی زۆر. بەڵێ. ئەبێ ئاگا لە پژمە و کۆکە و شت بێت. ئەبێ بەڕاستی شلەمەنی زیا کەیت و خۆت چارەسەر کەیت. لەبەر ئەوە هەچ کەسێک کاڵا مەزگی چونکە نیشانەکانی زۆر زەحمەتە. بڵێین ئەمە یەکسەر ئەم مای ئۆمایکرۆنە ئەمەیان هەڵامەتی سادەیە. ناتوانێت ئیلا بێ تێست بکات. باشە ئایا ئەو هەموو خەڵکە توانای هەیە تاقەتی هەیە بچێت تێست بکات؟ لەبەرئەوە ئەگەر تێست دەکەی بڕۆ تێست بکە و ئەو کاتە بڵێ من هەڵامەتی ئاساییم هەیە و تێکەڵ بە خەڵکە بم. وەلەو ئەوەش کە ئەڵێن ئەوەش بۆ خۆی هەر پێویستی پێوێ کە خۆ بە دوور بگری لە خەڵک چونکە بە لە هەموو کاتێکا توشبوون بە هەڵامەت و ئەنفلۆنزا شتێکی ناخۆشە. بەڵێ توشبوون بە هەڵامەت لەوانەیە بۆ گەنجێ بۆ یەکێکی ئاسایی ماکوشتی ڕوونەیە بەڵام ئەوەی کە فەرق هەیە ئۆمیکرۆن یان جۆرەکانی تری بە تایبەتی دەلتا و ئەوانی تر زۆر توندن لەبەرئەوە ماکەکان زۆر دروست ئەبێت و سییەکانی نەخۆشەکە هەوکردن دوور دروست ئەبێت بەتایبەتی لەوانەی کە تەمەنیان هەیە زەختیان هەیە لەبەرئەوە هەرچەند کە تۆ توش بوویتە و سوک گرتووتە مانای وا نییە تۆ خەڵکی تر لا گرنگ نەبێ ئەبێ خەڵکی تر لا گرنگ بێ ئەگەر هەڵامەتی سادەش بێ لە هەزارە یەک کەس تووشی ماکەکانی هەڵامەتی سادە بێت بەتایبەتی ئەگەر بەرگری لەشی کەم بێت لە سایەک لەوانەیە بچێ بۆ ڤایرۆسەکە بچێ بۆ پەردەی دڵ ماسولکەی دڵ هەوکردنی سیەکانی بەکتریای secondary بە لەبەرئەوە شەرت نییە بڵێین ئیتر هەڵامەت ئاساییە بۆ هەموو کەسێک بۆ هەموو کەسی ئاسایی نییە بۆیە لەبەرئەوە ئۆمیکرۆنیش ئەگەر هەڵامەتی سادەش لێی جیا نەکرێتەوە کە نیشانەکانی عەینەن شتە لوت تەڕبوونی زۆرە یانی هەڵامەت قوڕگێشە تا گیانێشە بێهێزبوون کەمبوونەوەی ئیشتیا تام و بۆنی تێگەچێ تەقریبەن عەینەن ڤایرۆسی ئینفلوەنزاکان ئینفلوەنزا A و B کە عەینەن نیشانە دروستەکا لەبەرئەوە بە شێوەیەکی گشتی ئەگەر ئەم زەلامە بەر یەکێ نەکەوتبێ بە ڕاستەوخۆ کە ئەو ئۆمیکرۆنی هەیە ناتوانین بڵێین ئەمە 100% ئۆمیکرۆنە حەتا ئەگەر بێ پشکنین پشکنین بکات لەبەرئەوە ئەگەر بتوانێت مادەم پشکنینەکە ناکات خۆی و خەڵکیش بپارێزێ زۆر زۆر باشە و دوای ئەوەی کە چاکیشە بێتەوە مادەم کە ئەوە زوو تووشە بەڕای من کوتانەکە لە هەمووی safe ترە چونکە WHO زۆر تەرکیز لەسەر کوتانەکە ئەڵێ ئێمە پێویستمان بە بەرگری مێگەلە لەبەر ئەوە ئەو مەناعەی قەتیعە herd immunity ە ئەڵێ باشترە بە ڤاکسین بێ نەک بە تووشبوون بە تووشبوون مردن زۆرترە بە ڤاکسین مردن. زۆر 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 کاتی نەخۆش کەوتن و هیلاکیەکەش کەمترە. بۆ نمونە ئەگەر کەسێک تووشی کۆرۆنا بێت بۆ ماوەیەکە بێ لە ماڵەوە بمێنێتەوە هیلاکە بێت، بەڵام ڤاکسینەکە هیچ پێویست بەوانە ناکات و تەنها 2 ڕۆژ کەمێ نیشانەی سووکە بێت و دواوە ئاسایی ئەگەڕێتەوە ژیانی خۆت. بەڵێ بزەبت ڤاکسین نیشانە لە خۆتا دروستەکا بەس مەترسی بۆ توشکردنی خەڵک نییە. بەڵێ. چەند ڕۆژێکە و ئەوان. بەڵام ڤایرۆسەکە کە تووشیە بی هەم نیشانە لە خۆتا دروستەکا هەم مەترسی زیاترە هەم قڵۆبوونی خوێن زیاترە هەم تووشکردنی خەڵک ڕوو ئەیات کە لە هینە ڤاکسینا ڕوو نایات تەنها کێشەکان بەس بۆ خۆ دروست کە زۆر کەس دەڵێ وەڵا دکتۆر کە لە خۆم ماوە ڕێک وەک وایە تووش بم. ئەی خۆ ئەمە بەرگری لەشتە ئەوەش دروست ئەکات چونکە ئەو پارچەی ڤایرۆسەکە ئەکەنە لەشتەوە بەرگری لەش ئەچێ ئەو پارچەیە ناسێتەوە ئەو پارچە گەو هین ناکات تەکاسور ناکات تا بیکا بە گەورە بوو یانی گەشە بکات و زۆر بێت و بێ بە کێشە بۆت بەڵام کێشەی خەستبوونەوە کە کێشەیەکی زۆر زۆر لاوەکی کەم زۆر زۆر کەمە خەستبوونی خوێن ئەتوانی بە چەند شتێ نەیهێڵیت ئەو شتە ڕووبات بە شلەمەنی زیاد خواردنەوە و بە بەکارهێنانی هەنێ دەرمان ئەگەر پێویست بوو لەوانەی کە مەترسیان زۆرە وەکو هەر دەرمانێک کە خۆی بەکارێنێ بۆ دڵی توانی بۆ ئەوەش بەکاری بێنێ. بەڵێ دکتۆر خاڵێکی گرنگیش کە ئەمەوێ زیادی بکەم مناڵەکانن بێگومان کاتێک کە دایک و باوک تووشە بێ مناڵەکانیش تووشە بن کە هەندێک جار ئێمە لە نەخۆشخانەی بینین مناڵان بەهۆی ئەوەی کە پلەی گەرمیان زۆر خێراتر بەرز دەبێتەوە بەرگری و سیستمی لەشیان جیاوازترە ڕەنگە زۆرترین پێویستیان بە داخڵبوون لە نەخۆشخانە هەبێ کە ئەمەش واکە هەم مناڵەکە خۆی بێتاقەتە بێ و نەخۆشەکەوێ لەگەڵ ئەوەشا کە دایک و باوکەکە بێ لە کارەکەی خۆی دوور بکەوێتەوە لەگەڵ مناڵەکە بێ کە دووبارە تۆ خۆتە نەپاراست مناڵەکەت توش بوو یاخود مناڵەکەی خۆت نەخۆشە نارتەوە بۆ قوتابخانە یان نارتەوە بۆ دایەنگا ئەمە دووبارە واکە کە کۆمەڵە مناڵی تر و کۆمەڵی خێزانی تر تووشی ئەو نەخۆشیە ببن و هەم لە ئەگەر باسی ئەوەش بکەین کە سووکیشە و ژیانیان نەکەوێتە مەترسیەوە بەڵام لە کاری ڕۆژانەیان دواکەون لە قوتابخانە دواکەون مناڵەکان کە ئەمەش خاڵێکی گرنگە. بەڵێ بزەبت یانی هەردوو جەمسەری ژیان کە مناڵ و بە تەمەنەکانە هەردوو جەمسەری مەترسی پێ ئەڵێن بۆ هەموو شتێک مناڵ لە بەرەوەی هێشتا بەرگری گەشەی نەکردو بە تەواتی ئەوانەی بە تەمەنیشن بەرگریان دابەزیوەتەوە یان چەند نەخۆشیەکی تریان لەگەڵایە وەکو نەخۆشی دڵ و زەخت و شەکرە کە ئەمە ماکەکانمان بۆ زۆرەکە لەبەرئەوە بێ زۆر ئاگامان لەم دوو چینە بێت بە تایبەتی ئەو مناڵانە کە لە لە قوتاب لە خوێندنگە دەوام ئەکەن ئەبێ ئاگامان لێیان بێت ئەو ڕۆژەی کە یەنەوە مەسەلەن بۆی ئەگەر بزانین نیشانەی تیا هەیە یان نەیەڵین بڕاتەوە یان تێکەڵ بە هینەکانی تر نەبێت ئەندامەکانی تری خێزانەکە بۆی چونکە یەکێکە لە هۆکاری بڵاوکردنەوە ئینجا مناڵیش زۆر بەرگری لەشیان ئەیەوێت گەشە بکات لەبەرئەوە زۆر تایان زۆرە بێ بەس ئەوەی کە دڵخۆشکەرە مەترسیەکان لە ناو مناڵا بۆ ماکەکان زۆر کەمترە لەبەرئەوە زۆر کەممان بینی کە مناڵ تووشی زۆر زۆر ناڵێن تووش نابن بەس ئەڵێن کەمترە لەبەرئەوە بێگومان چەندین حاڵەتمان هەبووە کە تووشی حاڵەتی زۆر نەخوازراو بوون ڕەنگە هەندێ جار گیان لەدەستدانیشی تیا بووبێ بەڵام بەراورد بە گەورەکان کەمترە بەڵام دووبارە کاتێک کە مناڵێک تووشی حاڵەتێکی لەو جۆرە قورسە بێت زۆر ناخۆشە بۆ خێزانەکەی و بۆ هەموومان. بەڵێ چونکە مناڵ ئەبێ بە سەرچاوە سەرچاوەی بڵاوکردنەوە چونکە لەوانەیە گەورەیەک خۆی ئەپارێزێ و ناچێ یانی بەڵام تێکەڵ بین بێ بەس مناڵەکان زۆر بە ئاسانی تێکەڵ بە یەکترە بن و ئەتوانن یانی نەخۆشیەکە بە شێوەیەکی خێرا بڵاو کەنەوە کە یەنیشەوە بۆ ماڵەوە مەسەلەن یان باوە گەورە یان دایە گەورە ماچێکە و ئیتر لەبەرئەوە ئەم تووشبوونە زۆر زۆر ئەبێ ئەبێ وریای ئەو خاڵانە بین هەرچەندە ئێستا ئێمە ئەڵێین ئێمە دڵخۆشین بەوەی کە ڤایرۆسەکە بەرەو لاوازی ڕۆشتووە ئینشاڵا ئەم جارەی تر کە بازدان ئەکا بازدانی بەرەو خوارە بێت و لەگەڵی ئەژین بەڵام ڤایرۆس ناتوانین بڵێین کۆتاییەت کە ڤایرۆسێ تازەیەتە ناوە چۆن ئەنفلۆنزای ئیسپانی ئەو لە 920 وانە چەند چەند ملیۆنێک 50 ملیۆنیک خەڵکی لەناو بەڵام دوایی چەند ساڵێک یانی ئەم وەکو سوڕێک وایە چەند بازدانێکە دوایی بێهێزە بێ و لەناو کۆمەڵگەیا ئەمێنێتەوە وەکو ئەنفلۆنزایەک بێ لەبەرئەوە ئێمە ئەوە دوو ساڵمان تێپەڕاند بەهیواین ئەوەی کە زۆر نەکێشێت لەم چەند مانگەیا لە هەرێمی کوردستان بە تایبەتی و لە عێراق بە گشتی و لە هەموو جیهانا بە گشتی بەرەو نەمان بڕوا و بەرەو بێهێزبوونی تەواو بچێ بۆ ئەوەی زیاتر زەرەر بە مرۆڤایەتی نەگەیەنێ. زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت.